شوێنی فڕێدانی پاشماوە پزیشکیەکانە. لە سۆراغی ئێن ئاڕ تی بۆ پاشماوە پزیشکە بەکارهاتووەکان بۆ چارەسەری ڤایرۆسی کۆرۆنا، بۆمان دەرکەوت بە شێوەیەکی گشتی پاشماوە فڕێدراوەکان دەسووتێندرێن یان دەخرێنە ژێر خاک، هەندێک جاریش بە شێوەی هەڕەمەکی فڕێ دەدرێت. ژینگەپارێزان باس لەوە دەکەن سوتاندنی بەشێکی زۆر لەو پاشماوانە بە شێوەی زانستی و تەندروستی لەناو نابرێن، بەڵکو دووکەڵی سووتانەکەی مەترسی بۆ سەر تەندروستی گشتی دروست دەکات. ئەوەی کە توانایی هەیە لەناوی ئەبات لە ڕێگەی سووتاندنەوە، کە ئەمەش ڕێگەیەکی زانستی نیە و باسیەکەم، و ئەوەشی کە توانای نیە ڕاستەوخۆ فڕێدرێتە ناو تانجەرۆوە، یانی لەویانە فڕێدرێتە ناو خاکەوە، ئاو پیسەکات، هەوا پیسەکات، ئامێر هەیە لەلایەن وەزارەتی تەندروستی عێراقیەوە دابین کراوە، بەڵام ئەو ئامێرانە پێویستی بە سیانەکردن هەیە و تا ئێستا حکومەتی هەرێم پارەی پێویستی بۆ تەرخان نەکردووە بۆ ئەوەی سیانەی ئەو ئامێرانە بکا. بەپێی بەدواداچوونێک کە ئێمە کردوومانە نزیکەی 30 بۆ 40 ملیۆن دیناری پێویستە. بەپێی ئامار و بەدواداچوونی ڕێکخراوی سرووشتی کوردستان، حکومەتی هەرێم داهاتێکی زۆری لە ڕێگەی فڕێدانی پاشماوە تەندروستییەکانەوە دەست دەکەوێت، بە جۆرێک بۆ فڕێدانی هەر کیلۆیەک لە پاشماوە تەندروستییەکان نزیکەی 2000 دینار لە نەخۆشخانە ئەهلییەکان وەردەگرێت کە کۆی گشتی پاشماوەکانیان مانگانە زیاتر لە 150 تۆنە. لە ڕێی لیژنەی تایبەتمەندەوە هەمووی کۆکرێتەوە ڕۆژانە و ئەبرێتە مەعرەکەی سووتاندن لە تانجەڕۆ و زایدن لە نەخۆشخانەی فێرکاری شەمانە ئەسووتێنرێ بە شێوەیەکی زانستی لە ڕێ سەپەرشتیکردنی سەرجەم کۆکردنەوەی پاشەڕپزییەکان لەلایەن لیژنێکی تایبەتمەندەوە بێ. بەپێی توێژینەوە پزیشکی و ژینگەییەکان، فڕێدانی پاشماوەی پزیشکی دەیان زیانی مەترسیداری بۆ سەر تەندروستی مرۆڤ و ژینگە هەیە، دیارترینیان بڵاوبوونەوەی نەخۆشیە گوازراوەکان و بڵاوبوونەوەی بەکتریا زیانبەخشەکانە لە رێگەی هەواوە. گۆران عەبدوڵا، ئێن ئاڕ تی، سلێمانی.